بەڵێ ئاکام دەچینە لای تەوەری سەرەکی بەرنامەکەمان باس لەو پلتفۆرمە دیجیتاڵیە دەکەین کە لە وەزارەتی پێشمەرگە ڕاگەیەنراوە پلتفۆرمی دیجیتاڵی تەندروستی پێشمەرگە ڕاگەیەنرا ئەم بەرنمەیە بەرنمەیەکی ئەلکترۆنیە ئاکام بەرنمەیەکی ئەلکترۆنی دیجیتاڵیە لە وەزارەتی پێشمەرگە کە پزیشکی و تەند بۆ تەندروستی گشتی کار دەکات لە یەکە سەربازیەکانی وەزارەتی پێشمەرگە جا ئێمە ئەمڕۆ قسەی قسە و باسی زیاتر دەکەین لەسەر ئەو تەوەرە بزانین ئایا ئەم پلتفۆرمەی کە ڕاگەنراوە تەنها بۆ وەزارەتی پێشمەرگە تەندروستە و دەتوانن سوودی لێ ببینن یاخود لە سەرچەم کەتە تەندروستیەکان دەتوانن سوودی لێ ببینن سانا لەسەرم قسەی تۆ وا بڕیارە دوای جێبەجێکردنی پرۆژەکە لە وەزارەتی پێشمەرگە دواتر ئەم پرۆژەیە وەزارەتی ناوخۆی هەرێمیش بگرێتەوە کە بەوتەی لێپرسراوانی وەزارەتی پێشمەرگە ئەم پلاتفۆرمە چەندین ئاستەنگ چارەسەرەکات و ئەبێتە سەرچاوەیەکیش بۆ کۆکردنەوەی داتا پزیشکی و تەندروستی بێگومان جا ئەم قسە و باسانە لەگەڵ میوانەکەمان وتوێژی زیاتری لەسەر دەکەین لەگەڵ شاخەوان ئەنوەر جێگری بەڕێوبەری کاروباری پزیشکی گشتی لە وەزارەتی پێشمەرگە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانە سڵاو لەبێ کاک شاخەوان بەیانیت باش سەرەتا لەوە دەست پێدەکەم گەر بتوانی باسێکی ئەم پلاتفۆرمەمان بۆ بکەی بزانین ئامانج لێی چییە بە گشتی و بە تایبەتی سوود بە چ کەرتێک لە کەرتەکانی تەندروستی لە وەزارەتی پێشمەرگە هەروە بە سەرجەم لە کەرتی تەندروستیدا دەگەێنێ فەرموو. بەیانیتان باش بەیانی بینەرانی کورسات باش طبعا ئەو پلتفۆرمە بیرۆکەیەک بوو لە پاشەوە هات کە دیتمان بۆشایی و گاپێکی زۆر هەیە لە کۆکردنەوەی داتای دروست تەبان ئێستا دەبێ ئەوە بزانین هەموو دنیا بەرەو ئەوە دەچێ کە داتا کۆبکاتەوە گرنگی داتا لە چییە ئەگەر بێت و داتات نەبێ ناتوانین گرفتەکان دیاری بکەین بۆیە ئەو بیرۆکەیە ئەو دروستکردنی ئەو پلتفۆرمە پێمان باش بوو لە کاروباری پزیشکی وەزارەتی پێشمەرگە بۆ یەکەم جار بتوانین پەرەی پێ بدەین و دروستی بکەین تەبعەن گرنگی ئەم پلتفۆرمە لە چیدایە هەروەک باسم کرد کۆکردنەوەی داتای دروست کاتێک داتای دروستت هەبی دەتوانین شیکردنەوەی بۆ بکەین تەبعەن ئەوە ئەوە پلانی بەڕێوەبەراتیمان پاش گەیشتنی داتای دروست بۆ بەڕێوەبەراتیمان شیکردنەوە بۆ داتاکان دەکرێت لە پاش شیکردنەوە دەتوانرێت gap ەکان بۆشاییەکان دیاری بکرێت و دەست لەسەر بخەینە سەر گرفتەکان و لە دوای ئەوە بەڕێوەبەراتیمان هەڵدەستێ بە ئیشکردن لەسەر پڕکردنەوەی ئەو بۆشاییانەی کە لە کەرتی تەندروستی هێزەکانی پێشمەرگەدا هەیە. تەبعەن گرنگی ئەو پلاتفۆرمە لە چیدایە؟ ئێمە لە بەڕێوەبەرایەتی کاروباری پزیشکی سەیرمان کرد لە وەزارەتی پێشمەرگە چەند لایەنێکی گرنگ هەیە دەبێت بتوانین داتای دروستی لەسەر کۆبکەینەوە. لایەنەکان لایەنی تەندروستی گشتی بوو کە لایەنێکی زۆر گرینگە بۆ پاراستنی ورەی هێزی پێشمەرگە دەبێت پەرەی پێ بدرێ و بتوانین زیاتر کاری لەسەر بکەین لەسەر تەندروستی گشتی و فۆرمی دووەم line ی دووەم کە ئیشمان لەسەر کردووە سەرچاوی مرۆیی پزیشکیە بەڕێزان سەرچاوی مرۆیی پزیشکی لە ڕاگەیاندنەکان لەوانەیە تۆزێک هەڵە لەسەری خوێندرابێتەوە مەبەستمان ئێمە لە شەڕی داعش و لە شەڕەکانی تر طبعاً بەحسمان لەسەر ئەوەی کرد کە نەواقسی زۆر هەیە لە پزیشک و کارمەندی تەندروستی لە بەرەکانی جەنگدا. بۆیە پێمان باش بوو بە تەواوی بزاندرێ ئایا لە یەکە تەندروستیەکان لە ئێستادا هەتا چەند ئامادەیی سەرچاوەی مرۆیی هەیە لە ڕووی پزیشک و کارمەندی تەندروستی. بۆیە بەم پلاتفۆرمە ڕاستەوخۆ لە یەکە تەندروستیەکان دەتواندرێ medical profile ی پێ دەگوترێ واتە پرۆفایلی پزیشکی هەموو سەربازە پزیشکیەکانی یەکە پزیشکەکان بۆمان بنێردرێ و بزانین کە بڕوانامەیان چییە بزانین کە تواناکانیان چییە و بزانین لە چەند ڕاهێنان بەشداریان کردووە بۆ ڕێکخستنەوەی level ەکان و مستەواکانی ڕاهێنانی پزیشکی. هەروەها مەشقی پزیشکی بەشێکی تری گرینگ دەبێت لەو فۆرمانەی کە لەو پلاتفۆرمەدا ڕاستەوخۆ داتامان بۆ دێت و بەشێکی تر بەڕاستی کە دەمەوێت ئاماژە و گرنگی پێ بدەم پێکانە لە ناکاوەکانە. پێکانە لە ناکاوەکان کە پێشتر بە شێوەی manual بە شێوەی دەستی و نووسراو دەکرا. تەبعەن زۆر تاخیر دەبوو تا دەگات تا دەگەیشتە بەڕێوەبەرایەتی کاروباری پزیشکی تاخیر بوونی ئەم نووسراوانە تەبعەن کاریگەری دەبوو هەم لەسەر تەندروستی کەسەکە هەمیش لەسەر کاک شاخەوان من لێرە ڕادەگرم پێچی مامەڵەکە کاک شاخەوان کەواتە ئەگەر پێشمەرگەیەک تووشی حاڵەتێکی نەخوازراو بێت پێویستی بە کتابوونە کتابەکومە بێ یاخود ئەم پلاتفۆرمە کارئاسانی تەواوەکات. بە تەواوی ئەوە کارئاسانی دەکات لە کاتی پێکانەکەدا فۆرمێکی ئەلکترۆنی پێکان پڕ دەکرێتەوە تەبعەن شوێنی پێکانەکە دیاری دەکرێت ئێستا دێمە سەر شوێنی پێکانەکە بۆ گرنگە و هەروەها وەسفی وەسفی پێکانەکەمان بۆ دەکات بۆچی گرنگە تەبعەن شوێنی پێکانەکە ئەمە بەشێکمان هەیە بەشی لیژنەکان لە پێشتردا بەڕاستی گرفتمان هەبوو بۆ جیاکردنەوەی ئەو کەسانەی کە ئایا لە کاتی ئەرکدا تووشی پێکان بوون یان ئەوەتەیە لە دەرەوەی ئەرک ئەوە بەخۆتەزانی لە لە میدیاکانیشدا قسەی زۆری لەسەر دەکرا ئایا ئەو کەسە یانی بە فعلی کەسی پێکراوە لە کاتی جەنگ یان نا بۆیە ئەوە بەشێک لە کێشەکانمان بۆ حەل دەکا بەچی تەبعەن ئەو تابلێتەی لەلای ئەو کەسە پزیشکیە لە یەکە پزیشکیەکە پاش پڕکردنەوەی فۆرمەکە ڕاستەوخۆ لە شوێنی ڕووداوەکە فۆرمەکە بۆمە دێ ئێمە لە بەڕێوەبەرایەتی داشبۆردێکمان هەیە تەبعەن ئەلارمێک دێتە سەری، لەسەر ئەو داشبۆردە ڕاستەوخۆ دەیبینین کە ئەو کەسە لە فلان یەکەی سەربازی تووشی پێکان بووە و بالزەبت شوێنی جوگرافیی ینی location ەکەنمان بۆ دیاری دەکات. ئەمە زۆر گرینگە. بۆیە ئاسانکاری زۆرمان بۆ دەکات و بەشێکی کێشەکان لەم ڕووە بۆمان چارەسەر دەکات و دواتر لە خاڵی دووەم کە زۆر گرینگە ئەوەیە ئەگەر بێت و ئەو شوێنەی کە کارەساتەکەی تیا ڕوویداوە پێویستی بە تەدەخولی سەریع بێت، ئێمە لە بەڕێوەبەرایەتیەوە دەتوانین ڕاستەوخۆ کاری لەسەر بکەین، بەڵام ئەگەر حالەتەکە emergency و تارئ نەبێت ئەوە حەسەب ئسوڵ لە شوێنی خۆی بەپێی ڕێنمایەکان لەگەڵی دەڕۆین. بەڵێ کاک شاخەوان باست لەوە کرد کەواتە پێویستە ئەبێ ئەم ئەپە لەسەر مۆبایلی هەموو کەسێکی ئەوانەی لەیەکە پزیشکیەکانان یاخود لە ناو مۆبایلی هەریەک لە پێشمەرگەکاندا هەبێت و بۆشم گرنگە ئەوە بزانم کە بێگومان بەکارهێنانی ئەم پلاتفۆرمە پێویستی بە فێرکاریە ئایا هیچ خولێک هیچ ڕاهێنانێک کراوە بۆ با بڵین بۆ ئەفسەران و ئەوانەی لەیەکە پزیشکەکانیان لەم بارەیە بتوانن چۆن بەکاری بێنن؟ بەڵێ تەبعەن لەسەر قسەی بەڕێزت جێبەجێکردنی ئەو پلتفۆرمە تا بەڕۆ گەیشتینە بە چەند قۆناغ تێپەڕوێ قۆناغەکانیش قۆناغی تێستی تێدا بووە تەبان چەند مانگێک پێشسترا ینی بە تەواوی تقریبن دوو مانگ بۆ سێ مانگ پێشێستا لەسەر دوو فرقە فرقە یەک و دوو تێستمان کرد لە ڕێگەی تابلێت تابلێتمان بەسەریان دابەش کرد و هەروەها ڕاهێنانی تەواومان پێداون بە ئەفسەر و پێشمەرگەکان بۆ چۆنیەتی پڕکردنەوەی ئەو فۆرمە دیجیتاڵیە و لەگەڵ ئەوەش تەبعەن محازەراتمان هەبووە لەسەر تەندروستی گشتی بۆ ئەوەی ئەو کەسەی کە فۆرمەکە پڕ دەکاتەوە هەم لایەنی تەندروستی گشتیەکەت لێی تێبگات لە هەموو ڕێنمایەکان بۆی بتوانێت لەسەر ئەم ڕێنماییانە پاڵپشت بەو ڕێنمایانەی کە بەڕێوەبەرایەتیمان دەری کردووە بتوانێت هەڵسەنگاندن بکا و فێرکاری تەواویشماندا و دوێنەش کە ڕۆژە گەورەکە بوو ڕۆژی ناساندنی پلاتفۆرمەکە دوو ڕۆژی مەشقی و ڕاهێنان بەردەوام بوو لەسەر ئەم تابلێتەی کە پێمان داون تەبان ڕاهێنانی تەواویان وەرگرتووە بەڵام ئێمە دەزانین کە لەوانەیە ڕۆژێک دوو ڕێژ کافی نەبێت بەڵام شێوازی ترمان هەیە لە بەڕێوەبەرایەتی ئەویش ئەو گروپانەی کە لە بەڕێوەبەرایەتی تایبەتمەندمان کردووە و ڤیدیۆی فێرکاریمان داناوە ئەوانە هەموو یارمەتی دەردەبن بۆ ئەوەی ئەو کەسە سەربازیانە لە یەکەکان بتوانن ئەم فۆرمە دیجیتاڵیە بە شێوەیەکی دروست بەکاربێنن. باشە کاک شاخەوان چ لایەنێک پشتیوانی دارایی بۆ ئەم پڕۆژەیە یاخود بۆ ئەم پلاتفۆرمە دابین کردووە؟ وەڵا لایەنێکی زۆر گرینگت باس کرد پێویستە لە بیری نەکەم تەبعەن هێزەکانی ئەمریکا وەک دەزانین لە هەموو سێکتەرەکان بە تایبەت لەگەڵ هێزی پێشمەرگە باس بکەم یارمەتی دەربوون بۆ ئێمە بۆ ئەمەش ڕێکخراوی Spirit of America پاڵپشتی تەواوی دارایی پێشکەش کردووە لە ڕووی داراییەوە و دابینکردنی تابلێتەکان و و و دروستکردن و ناردنی ئەو ستافەی کە پێویستمان پێ بوو بۆ مەشقکردن لەسەر پلاتفۆرمەکە، هەروەها دەبێ ئەوەش لەبیر نەکەم کە فەرمانگای داتا و زانیاری ئەنجومەنی وەزیران تەبعەن دروستکردنی پلاتفۆرمەکە. ئەلکترۆنیەکە ئەوان دروستیان کردووە، ئەکاونتەکان ئەوان دروستیان کردووە، تەبعەن بە هەماهەنگی هەر سێ لایەن بووە ئەم پلاتفۆرمە دروست بوو. بەڵێ کاک شاخەوان، بەنیازن ئەم پڕۆژەیە، ئەم پڕۆژەیە، ئەم پلاتفۆرمە لە داهاتوودا فراوانتر بکرێ، بۆ نموونە وەزارەتی ناوخۆ بگرێتەوە یاخود دام و دەزگا ئەمنییەکان بە شێوەیەکی گشتی؟ تەبعەن بۆ ئەم مەبەستە دوێنێ لە ڕۆژی ڕاگەیاندنی ناساندنەکە زۆربەی وەزارەتە پەیوەنددارەکان بانگهێشت کرابوون، لەوانە وەزارەتی تەندروستی، وەزارەتی ناوخۆ، بۆ ئەوەی ئەوانیش بتوانن لێی ببینن، چونکە ئەکید سوودمەند دەبێت بۆ هەموو کەرتەکانی مەدەنی و سەربازی تر. بەڵێ بەڵێ کاک شاخەوان ئەم پلاتفۆرمە تەنها بۆ پێشمەرگە دەتوانێت بەکاری بێن و تەنها پێشمەرگە دەکرێتەوە یاخود کەس و کاری پێشمەرگەکانیش دەگرێتەوە؟ بەکارهێنانی ئەم پلتفۆرمە تەبان زانیاریە وەرگرتنی زانیاریە لەسەر یەکە سەربازیەکان یعنی ئەوە کەس و کار سوود بەند نابێت چکە ئەوە لایەنەکە تایبەتە بە لایەنی ئەمنی ناو یەکە سەربازەکان و ئەو زانیارانەی کە دەگات پێمان زانیاریە لەسەر یەکە تەندروستیەکانی ناو یەکە سەربازیەکان. بەڵێ کاک شاخەوان ئەم پرۆگرامە پزیشکیە ڕێخۆشکەر ئەبێ بۆ ئەوەی بۆ ڕێکخستنەوەی تەواوی کاروبارەکانی پزیشکی و تەندروستی لە وەزارەتی پێشمەرگە؟ بە دڵنیاییەوە ئامانج و مەبەستی ئێمە ئەوەیە کە تەواوی کاروبارەکانی پزیشکی هەم لە ڕووی فەنی هەم لە ڕووی ئیداریەوە بەو پلاتفۆرمە ڕێکی بخەینەوە تەبعەن وەک باسم کرد کاتێک داتای دروست بە ئێمە گەیشت ئەو کاتە دەتوانین بەدواداچوونی بۆ بکەین و ئیشی لەسەر بکەین بەس ئەگەر مەجال بی دەمەوێ بە یعنی ئیشارەت بەوەش بکەم بەڕاستی بەڕێوەبەرایەتی کاروباری پزیشکی ئەوە یەکە کە پرۆگرامێکە پلتفۆرمێکە لەو زنجیرە شۆڕشە پێشکەوتنانەی کە دەستی پێکردووە لەو بەڕێوەبەراتیە بۆ خزمەتگوزاری کەرتی تەندروستی تەبعەن پێش تقریبا چوار مانگ هەر لە کەناڵە بەڕێزەکەتان باسی بیمەی تەندروستیمان کرد تەبعەن بیمەی تەندروستی ئەو کات کە ڕامانگەیان بوو لەگەڵ بەڕێزتان باسم کرد ئێستا بیمەی تەندروستی دەتوانم بڵێم لەسەر هێڵی دروستی خۆیەتی پێشمەرگە بە تەواوی سوودی لێوەردەگرێت ئەوە یەکێک بوو لە پرۆژەکانمان هیوادارین ئەو پرۆژەی بیمەی تەندروستی کەرتی تەندروستی مەدەنیش بگرێتەوە بۆی هەموو خەڵکی کوردستان سوودمەند بن لەو خزمەتگوزارییە و بەشێکی تر کە دەتوانم بڵێم ئەوانە تەواوکارن لەگەڵ ئەو پلاتفۆرمە ئێمە پێش چەند مانگێک خوێندنگایەکی پارامێدیکی سەربازیمان کردەوە تەبان ئەو خوێندنگای پارامێدیکە لەسەر ئاستی عێراق بۆ یەکەم جارە نەک بە تەنها لەسەر ئاستی کوردستان لە بەڕێوەی جۆری خوێندن لەو خوێندنگایە بۆ بەرەکانی شەڕە ئێمە دیتمان لە لەو شەڕانەی کە تووشمان بوو تووشی قەیرانی گەورە بووین لە ڕووی تەندروستیەوە زۆر کەسمان هەبوو بە برینداری زۆر سادە بەداخەوە گیانی لەدەستدا و شەهید بوو بۆیە ئێستا ئەو خوێندنگایە کە ساڵانە تەبعەن لە ساڵی یەکەم لە مانگی دە ئیشاڵڵا 85 خوێندکار لەو خوێندنگایە پارامێدیکە دەردەچێت ئەوە دەنێردرێنەوە بۆ یەکە سەربازیەکان یەکە چالاکەکان ئەوانە هەمووی دەبێتە هۆی کەمکردنەوەی زەرەر و زیانەکان لە کاتی شەڕدا. ئەمە ئەو زنجیرە پێشکەوتنانەیە کە لە بەڕێوەبەرایەتیمان دەستمان پێی کردووە، ئیشاڵڵا بەردەوامیش دەبین. باشە کاک شاخەوان باست لە خوێندکار کرد، ئەو کۆنفرانسەی کە کرا بۆ ڕاگەیاندنی ئەم پلاتفۆرمە کێ بوون ئەوانەی کە بەشداریان دەکرد جگە لە پزیشکان، ئایا خوێندکارانی بەشی پزیشکیش بەشداریان دەکرد؟ لە ئێستادانا تەبعەن ئەوە یەکێکە ینی بەڕاستی زۆر باش بوو ئاماژەت پێ کرد تەوان یەکێک لە لە پرۆژەکان لە پرۆپۆزەڵەکان کە لە بەڕێوەبەراتیمان بیرمان لێ کردوێتەوە وەک لە هەموو دنیا هەیە خوێندکاران لە کاتی قۆناغی خوێندنەکان بتوانین بیان هێن لە ناو کەرتی سەربازی یعنی لەوەی کە مەسەەن خوێندکارێک کە مەرحەلەی سێیە مەرحەلەی چوارە بتوانین بیکەینە سەرباز یعنی عەقدی لەگەڵ بکەین کۆنتراکتی لەگەڵ بکەین هەر لە خوێندکاریەوە ئەو ئینتیمایی بۆ دروست بکەین بیکەینە سەرباز بۆ ئەوەی کە کاتێک دەردەچێت لە کۆلێژ خوێندکارێکی تەواو پزیشکی سەربازی بێت ئەوە یەکێکە لە پرۆژەکان لە داهاتوودا ئینشاڵڵا کاری لەسەر دەکەین بەڵام بۆ ئەم پلاتفۆرمە ئێستا تەنها سەربازە پزیشکەکانی یەکەکانی هێزی پێشمەرگە بەشدار بوون تێیدا. باشە کاک شاخەوان بۆ نموونە پێشمەرگەیەک لە. کفریە یاخود لە هەڵەبجەیە لە شوێنێکی کەیە لە کاتی پێویستی بە ئەمبوڵانس بۆ نمونە لە بنکەیەکی تەندروستی سەر بە وەزارەتی پێشمەرگە دوور بێت ئەم پلاتفۆرمە تا چەند کار ئاسانی بۆ ئەکات؟ ئەم پلاتفۆرمە تەبعەن ئێمە هەمومان دەزانین کەم و کورتیمان هەیە هەم لە ژمارەی ئیسعاف هەم لە باسم کرد سەرچاوی مرۆیی پزیشک و کارمەندی تەندروستی لێتان ناشمار ناشارمەوە لە دا و دەرمان و پێداویستیەکانیش ئێمە نەواقسمان هەیە بە ئەکیدی. گرنگی ئەو پلاتفۆرمە لە چی دەبێت؟ هەروەک باسم کرد تەبعەن هۆبەیەکی زانیاری لە بەڕێوەبەرایەتیمان کە ڕاستەوخۆ سەر بە بەڕێوەبەر و جێگری بەڕێوەبەر دەبێت کاتێک زانیاری دەنێردرێت لە بارەی ڕووداوێکەوە لە بارەی پێکانێکەوە ئێمە لە داشبۆردەکەی خۆمان سەیری دەکەین ئەگەر ئەو شوێنە بیزانین کە نەقسی هەیە لە ئیسعاف، نەقسی هەیە لە کارمەندی تەندروستی یان دوورە لە بنکەی تەندروستی، ئێمە لە ڕێی پەیوەندەکانمانەوە بە یەکەکانی پزیشکی تر نێزیک لەو یەکەیە دەتوانین مەفارز بنێرین، دەتوانین یعنی وەڵامدانەوەی خێرا بۆ ئەم پێکانە و ڕووداوە بکەین، تەبعەن سوودی گەورەی دەبێت، ئەوە یەکێکە لە سوودەکانی ئەو پلاتفۆرمە. باشە کاک شاخەوان باسی هۆبەی زانیاریت کرد، ئەم پلاتفۆرمە بە شێوەیەکی گشتی چەند فۆرم لەخۆگرێت؟ دووەمیان میکانیزمی گواستنەوەی ئەم فۆرمانە ئایا ئەخرێتە سەر تابلێت دواتر؟ بەڵێ. بەڵێ تەبعەن تەبعەن بۆ لە بەشی دووەمی پرسیارەکە دەست پێ دەکەم ئەمە تابلێتێکە فۆرمەکە ئەلیکترۆنیە یعنی زۆر ئاسانکاری تێکرایە ئەوەی یعنی جێ جێی باسە ئاماژەی پێ بدەم فۆرمەکە بە زۆربەیان بە بەڵێ و بە نەخێر جواب دەدرێتەوە و لە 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 کۆتایی هەموو پرسیارێکیشدا مەجالی ئەوەمان هێشتۆتەوە کە کەسەکە کۆمێنتی خۆی یان شتێکی زیادە بیوێ زیاتر بکات لەو پرسیارانەی ئێمە کردوومانە زیادی بکا و زائیدەن هەر لەناو پلاتفۆرمەکە لە بەشی پرسیارەکان ئەو شوێنەی کە پێویست بووبی وامان داناوە کە بتوانێت کەسەکە وێنە بگرێت یعنی لەوانەیە زۆر کەسی مختص تایبەتمەند لەو شوێنە نەبێ بەڵام کە وێنەکەمان بۆ دەنێرێت ئێمە لە بەڕێوەبەرایەتی دەتوانین باشتر شیکردنەوە بۆ بکەین واتە بە هەردوو شێوەیە. لە بارەی ژمارەی فۆرمەکان تەبعەن لە ئێستادا شەش فۆرم ئامادەیە فۆرمەکان فۆرمی تەندروستی گشتیە، سەرچاوەی مرۆییە، مەشقی پزیشکیە، لۆجستی پزیشکی، پێکانە لەناکاوەکان و هەروەها نەخۆشیە گوازراوەکان. تەبعەن لە داهاتوودا ئەکید بەپێی پێویستیەکان و پێشهاتەکان دەتوانین فۆرمی تر بەپێی پێویستی زیاد بکەین، بەڵام ئەوە سەرەتایەک و بناغەیەکی گرینگە بۆ دروستبوونی ئەم پلاتفۆرمە دیجیتاڵیە. باشە. باشە کاک شاخەوان ئەومان پێ بڵێ کە ئایا ئێستا وەزارەتی پێشمەرگە خاوەنی چەند نەخۆشخانەیە؟ وەزارەتی پێشمەرگە ئێستا خودی وەزارەتی پێشمەرگە تەوان نەخۆشخانەیەکمان هەیە لە هەولێر باشە کە بە سوپاسەوە لایەنی ئەڵمانەکان بۆیان دروست کردوینە بەڵام نابێ ئەوە لەبیر بکەین کە زنجیرە نەخۆشخانەیەکمان هەیە لە دەزگای تەندروستی لە سلێمانی، تەبعەن لەو ڕیفۆرمەی کە وەزارەت دەستی داوەتێ لەوانەیە لەسەر مانگی داهاتوو ئەوانیش ڕاستەوخۆ بگەڕێنەوە سەر وەزارەتی پێشمەرگە بەم شێوەیە دەبینە خاوەنی زیاتر لەوانەیە لە هەشت نۆ نەخۆشخانەی پێشمەرگە. بەڵێ کاک شاخەوان ئەو نەخۆشخانانە دەتوانین بزانین کە ئایا ڕەوشیان چۆنە لە ڕووی دەرمان لە ڕووی نەشتەرگیەوە لە ڕووی ئەو کەلوپەلانی کە لە بەردەستدایە؟ ئەوەی جێی باسە بەڕاستی ئاماژەی پێ بکەین چ نەخۆشخانەی هەولێر چ نەخۆشخانەکانی سلێمانی بەڕاستی زۆر جار لە دەتوانم بڵم لە کەرتی تەندروستی ئیمکانیەت و توانای زیاتر بووە و ئێستاش لە حاڵەتێکی باشدا تەبعەن نابێ ئەوە بشارینەوە ئەو قەیرانانەی بەسەرماندا هاتووە ئەکید ئەوەش تەئسیری خۆی هەبووە بەڵام بە شێوەیەکی گشتی خزمەتگوزارییەکی باش پێشکەش دەکات. بەڵێ. بەڵێ. کاک شاخەوان ئەنوەر جێگری بەڕێوەبەری کاروباری پزیشکی گشتی لە وەزارەتی.